بناوی خوای بخشنده میربان سلاوتان لبه برزن خوشحالم که لبرنامه امروی جرخان راستو خو پیتاندکم و با باس کردنی که نوی لباره موچه البته لأساد لحرمی کردوسان لشقامی گشتی حرمی کردوسان زورک لفرمان بران موچه خورانی حرمی کردوسان بدز نبونی موچه و دنالینن و او گرفتانشی که دروز بوا لەلایەن حکومڕانانی هەرێمی کوردستانەوە دروست بوون لەوەی کە بێمتمانێکی زۆریش هەیە لە نێوان حکومەت و فەرمانبەران کە گرێبەستێک بەیەکەوە بەستوونێتەوە هەڵبەتە لە هەر کۆمەڵگەیەکدا کۆمەڵێک بنەما و یاسای تایبەت بە گرێبەستی تایبەت لە نێوان هەم موچەخۆر هەم ئەو حکومەتەی کە تێیدا گرێبەستەکەی لەگەڵ فەرمانبەرەکەی کردووە بەپێی ئەو یاسایە فەرمانبەرەکە کاتو زمانی کارکردنەکەی لە بەرامبەر بڕێکپارەکە پێی ئەوترێ موچە یاخود هەندێک کات پێی ئەوترێ لە هەندێک دەوڵەتدا پێی ئەوترێ کرێی پاداش لە بەرامبەر کارەکەی پێی دەدرێ هەڵبەتە لە ئێستادا ئێمە جەخت لەسەرەوە دەکەینەوە کە موچە بە تایبەت لە عێراق و هەرێمی کوردستان چۆن بنیانراوە و چۆن ئەدرێت و ئەو یاسایانە چین کە لەسەری بنیانراوە من هیچی تر کات بە پێشەکەکەمەوە ناکوشم بە میوانداری زۆر بەڕێز مواسا ئەحمەدی حاجی ڕەشید شرۆڤی ئەم بابەتەکەی مواسا ئەحمەد بەخێر بێ سوپاسانە ئەمێ بزانم سەرەتا خودی موچە چییە بەڵێ بەناوی خوای بەخشندەی میهرەبان موچە یەکێکە لەو ڕێکارە ئیداریانەی کە حکومەتەکان بۆ بەدەستهێنانی ڕەزامەندی ئەو خەڵکانەی کە کارەکەن سیستەمێک پیادەکات تا لە ڕێگەی ئەو سیستەمەوە خۆشگوزەرانی دروست بکە لە ڕێگەی ئەم سیستەمەوە گەشە بە وڵات بڕە لە ڕێگەی ئەم سیستەمەوە بتوانێت ئەوەی کە هەیە لە داهات سەرفی بکا بۆ موچەخۆران تاوەکو بەرهەمێک بدەن بەدانخەوە لە وڵاتی ئێمە ئەم شتانە ئەم پرەنسیپانە هیچی پەیڕەو نەکراوە هیچ معیارێک بەکار نێنراوە بۆیە دەرەنجامی سلبی لێکەوتۆتەوە ئەگەر لە سەرەتاوە دەست پێ بکەین باش بزانین موچە چییە باش موچە لە تەعریفە سادەکەیە بریتیە لە پێدانی بڕێک پارە مەبلەغێک جا هەندێک جار بە نەقد ئەدرێ لە هەندێ فترەی زەمەنیە بە عین دراوە یانی کاڵا و کەلوپەل دراوە بە شەخسەکە بەڵام لە ئێستادا لە هەموو دنیا بریتیە لە مەبلەغێک پارە کە ئەدرێت بە کەسێک بە شێوەیەکی دەوری لە ئێستادا ئەمە معیارێکی دەولیە کە مانگانە ئللا لە حاڵەتێکان نەبێ ئەو وڵاتە تووشی قەیرانێک بێ بۆ نمونە لە یۆنان لە کاتی ئیفلاسبوونی یۆنانە موچە کرابوو بە حەفتانە یعنی ئەو موچەی کە تەرخانە کرا بۆ شخصێک بۆی هەبوو هەموو هەفتەیەک بەشێکی لێڕاکێشێ بۆی سویلە لە بانکەکانە بمێنێتەوە جا ئەگەر وڵات کەوتە بارێکی ئابە و شێوەی ئەتوانێت گۆڕانکاری یاخود لە هەندێ وڵاتە موچە ساڵانە ئەدرێ بۆ نمونە نادیەکان موچەی ساڵێک تەرخانەکەن بۆ شخصێک جا و شخصە بۆی هەیە بە پێی نسبەتێک لێی سەحبکچکە بەو شێوەی لایەمە نییە کەوا بڕۆیت لە بەردەم حاسیبەکە و موچەکە بۆت بژمێرە وەرەگری زۆربەی وڵاتان ئێستا بە کریدتکار دەڕوە کریدتکار لە هەچ کوێیەک بێ لە هەر شوێنێکی عێراق بێ لە هەر شوێنێکی ئەو وڵاتە بێ لە هەر بانکێک بێ لە هەر سەرجادەیەکا بێت و کارتێک پێ کارتێکی ئەلکترۆنی پێ بەو کارتە ئەلکترۆنی ئەزانی چەندێکت پێماوە ئەزانی چەند هاتووەتە حسابەکەت ئەزانی چۆن سەرفیەکەی ئەزانی بەچی داوە ئەمانە لە وڵاتانە کەواتە موچە بریتیە لەو مەبلەغە پارەی کە دارێ بۆ کەسێک لەسەر ئەساسی گرێبەستێک ئەم گرێبەستە ئەگەر کاتی بوو ئەبێتە مکافئە بۆ نمونە لە زۆربەی ئەنجومەنەکانە مکافئە دەن لە هەندێ وڵات پەرلەمانیش مکافئەی هەیە نابێتە موچەخۆر بەڵام ئەگەر بە شێوەیەکی دائمی بوو ئەوە بێتە موچەخۆر لە مقابلی موچە یا لە تەنیشت موچەوە کە مکافئ ئەمان هەیە بە شێوەیەکی عەقدێکی کاتیە قزەیەکی ترمانەیە پێوتێ ئوجوور یعنی کرێ کرێ بۆ کرێکارێکە
که صفه دوری نیه واتا مانگانه یا هفتانه یا سالانه دوباره نابیتو بو یک فتره زمانیه بو بتایبتی بو ساعته کری بو ساعته مثلا لزوربه ولاتان 8 ساعت کار کردن هه لای خومن لاستدا مثلا جاری واه 8 ساعته جاری واه 9 ساعته جاری واه 10 ساعته ام کری ام پاره کترخانه کری بو کاری چی کاتی پیدا وتری کری اما پیناسه کی زور باشه دست خوش امیت برلوی پشم سر باسی موچه بشوی که گشتی هم لعراق هم لحره میکروسن اما هر جاری لباسی موچه بمینین و جورکانی موچه چند جوری هی؟ که تک که باز لموچه اکین موچه من هی بابلین موچه اسمی زور باش زور بی اما که لسر شاشکی برستان در کوتوه موچه اسمی که لزمان کردی که پیوتری بنراتی همو کسی بسیستمیک کاتی که دا امزره موچه ای که بنراتی هی ام موچه بنراتی دیاری اکا ام کسا لچه آسه که خوندنه هی اینجا شهاده اینه که دعای لیاسای به سدو عباس یکین که شهاده ابتدایی هبه کم توسطه هبه که اعدادی هبه امانه همو دیاری کراون یکم جاری دست بکار بونی و تعین بونی لو پلا وظیفیه موچه ای که بنراتی بودن ره دعای و کومل یک مخصصا در روح تسری در معلاه چه تسری کل هریمی کردوسانه لئس صدا 14 جور در ماله های کل عراق اشتیوانیه بویا موچه هریمی کردوسان اوا تزخم کراوا هر حکومت به کیفی خوی لبروی هیچ پلانی کی نبو لبروی آنی اداری حکومتی انداوا دولت مدار نین به معنا حقیقی کی بویا در ماله کی زور دان راوا ک کشمارن ل 14 در ماله دوای مخصصات بریتیلو الروات سر مثلا هي زوجيه قرجني هبه چند بنالي هبه صالي خدمتي هبه شهاده كي لا چي آيا پسپوري لا چي بابته كايا چند امتيازاتي هي هند جار مثلا كري خانوي بو حساب كري هند جار مخصصات سكن مخصصات خطوره مخص جورج لمخصصات هي بموا كچو سر بنرتي كي بيتا تکرای موچه دوای تکرای موچه موچه صافی چیت ل تکرای موچه که مهمو من موچه ورگرین ل همو لاتان جوایه ضریبه لی ادری مثلا استا اوی من آگا داربم ملیون و صد هزار تکرای ضریبه و خاننشین ل تکرای موچه که پلمنتاران بره بوی امنیتو صافی موچه که واتا صافی موچه او موچه که دست فرمان برکه که یا دست او کسی که به مکافئه ایه بتایبتی مکافئه خاننشینی لی نبرن با ضریبه لی ابرن کره کاری جر ضریبه لی ابرن که واتا سیپ لهه که همو انسانک با موچه بین رتیا اینجا تیغ رای موچه که که زن چنه دعای اوی کوری اگری موچه صافی هر چنه لموچه صافی اما عادتا ضریبه درکین چطابی اوانه لی درب چه بابلین تقاعدی لی درب چه اینجا لا صافی دخل ضریبه وری اما جوره کانی زور باشه ما اصلا خالی دوم پرسیاری کی سریع کم موچی تیک رایه که که باس لو در ماله که لحره می کردوسان زیادتر یا خود اگات چوار ده جور مخصصات که اتری بفرمان بران لعراق اما بونی هی یا خود نه مثلا یکی لو خلل لگورانی کوال لناو موچه خورانی هره ما کراوه پلبندی نکراوه مثلا موچی تیک رایه اوی ابتدائی و متوسطه و اعدادی و دوای بابلین معهد و اینجا بکالیوروس و ماستر و دکتر اوانه لحریمی کروسان امر رعایت نکراوه من وسایق ملایه که هیچ شهاده ایکی نیه با پلسید دام از راوه هیچ سال ایکی خزمتی نیه موچه اسم یکی بوه تا 621,000 که اوه دوایی که باس یکین لیاسر بسو دوا باس یکین اما یه او بنمانش بزن ماس احمد سبارد با او بنمانی که موچه لسر بنیادن ره بله کمال ایک بنمان من هیه که موچه لهر ولاته که بپی آسی اولاته یا خود موچه که ادری بکسی یکی اگل پرنسیپ اساس یکانی پیویست دادگری تیابی هاو کارانم اگر بنماکان من باته باش یکی اگل بنماکانی موچو کره ابی داد پرویری تیابی عادل به لوی کما دو فرمان برمان هی لدو شونی جاواز تمان یکی اگلو مناقشانی که اما لگل برس حیدر آبادی ها کدمان لی من پرسی تو بچه قناعت اگی یا بچه عدالت اگ رازید لسر اوی موچه خور اگ لکرکوک ما مستایک تندرسکار یک یا هر فرمانبری که
ملیون و نیو گور بگری بلام له هلمی کوردستان 500 هزار روګری ام عدالت له چواجه بیت له مذهبی وا جوان بی پینو بو ما وتی او مشکلی له هلمی کوردستان له سیاسیکان هلمی کوردستان پرسن ک بنمای دات پروری ابه لو ولاته بنمای دات پروری هبه بو موچه موچه پارلمانتار من که خون پارلمانتار موچه پارلمانتار به حمایتکان یو بقدر 20 موچه یا لهند جاره بقدر 60 موچه فرمانبری کی آسایی که اما خوی با خوی جوره که لنا عدالتی بوی ابی تفاوتی نیوان موچکن اونده زور نبن عدالتی دروس که او خالی کم خالی دوام راضی بونی وظیفه من کاتی که لفرمان که ابم فرمانبر ابی او موچی که پیم ادن لگل او مؤهلاتی که همه قناعتم پیب که من راضیم بم موچی لبری او مؤهلاتی که همه بون من اگر شهاده ای که ابتدائیم هی توظیفم لشونیکا، آبی قناعتم به او هبی که من پلم ابتدائیه. بوی او موچه کم دن اسمیه که دعای اوی مخصصات و آبیت موچه می دعای موچه صافی. اما رضای وظیفی با من درست که نلم نه عدالت و اخوازه که منو دکتری او کوی یک موچه وار بگیریم. چون که دکتر اکا زیادتری خوند و زیادتر معنوب و بریتیل کسی که زیرک. بلام نه به فرق تفاوت کج او نه هبی که دعای باسی که چون موچه ده اند ل ولادت. سه توانای داره. بو کری و بو موچیش ابی او دولتا لسر سر تو سید که لولاتی ایما لچوار دورکان من لترکیا لیران لسوریا لعربستانی سعودی لکویت لهمو ولاتانی دنیا لسر توانای دارایی دولت موچه دا انده یعنی چند توانای دارایی به حزبه اونا موچکان یعن دخلیان لسر وی یعنی دستکاری کری سالانه؟ مثلا او نه پرنسیپی کان هی اول مثلا لهند ولاد وکو نرویج او دوای باسی کین چون معامله لگل پرنسیپ کانا کن بو یه توانای دارایی لوانه یه سبب پرسه آیا اما نه بیت بهانه ما و صاحب و بعض لبهانه که حکومت بله توانای دارایی آنیه نه خیر حکومتی هریم توانای دارایی اوی هی چون لمو پیش جاره پاره لبغدا و هاتو او و کسنوقی کو قاسه گواب و ما دم لچوارچوی دولتی که فیدرالی هاین ابی موچکان هاو تا یک بن جگل لدو فرق نبه که دعای باسی کن تواتا مسئله توانای دارایی ولاد استج لحرمی کردستانا او بر نوتی که جاران هنرده اکرا که این دو 620,000 برمیل نوت هنرده اکن ایسا به قناعتی خویان یا اوی بلامی هن کرده تو 600 تا 650 تا 670,000 برمیل حکومت اتحادی 307 ملیار یعنی داته دهاتی نو خو 120 ملیار پیشمرگا 35 ملیار ای بو ترخاند کرا ولی عبادی و امریکا کن 25 ملیار هاوکاری اکن امانه هموی امانگه اینه تو قناعتی کتوانای دارایی حکومتی هرم لوایه که موچه توانای او سلم موچه که هب ولو پیش دایی بیده اگر بیانوی شفافن چون که ایسا کمال وسایق خمر رو که لوسایق حکومتی هرمی کردستانه های امان خویان نیانوی او توانا دارایی خویان چون که ایشان پیتی و ایانوی ناشفافن خالی لیوشاوی که کتایی اینه هرچند آماجه یکم پیدا لیوشاوی لیوشاوی مثلا کسی یک با پلیکی وظیفی ساده تعینه بی نه ببیر بکاتو لوی کوا ماموستایک یا دکتوریک یا مثلا دادوریک مثلا لزوربه ولاتان دادور موچه فریه یعنی چند رانچش بوی هی لامریکا هم امشته هی مثلا هندیک اختصاصاتی نادر هی یا زور دگمن او اختصاصات نادرانه زور موچکان یا تایبتا مثلا دکتور یکا لوانه بز لو اختصاصات چند کسی یکا بید دو کسی بید سی کسی بید بوی توانای لیوشاویش یکی اگل مخصصات دگوره بوی شوازی موچکا یا بری مبلغی موچکا من بوی باسی دادوره که موچه کراوه لزور اگل اولاتانیش ماموستا موچه کی زور باشی بیدره بلام لاره میکدوسن کمترین موچه ادره به ماسا بوی ام اسمه دروز بوا اما بپرسم بگومان لزورک لولاتان لز اوانی که با دامزراوی و یاسا موچه رکه خن کمالا پرانسیب یعنه با موچه با. پرانسیب چیه با دابین کرنی موچه؟ ایما هر ولات یک موچه یکی تایبت بخوی هی مثلا کاتی که قرنه حریمی کردوسان اکی جاواز لوی کم قرنه سومال اکی جاواز لوی سودان اکی جاواز لوی مصر اکی جاواز لوی کویت اکی جاواز لوی نرویج اکی جواز لوی امریکا که جواز لوی کانادا که اما نه هر ولایتی کاملا یک پرنسپی هست که موشل اثر و اساس دانده اینجا ام پرنسپ ل شخصی که با شخصی که دیگه گوره یکم پرنسپ که پیوسته رعایت بکره ل هریمی کردستان و موشل ل علاقه کاتر ل اسب سودوام موشل دان روا
لسرم أساسا دان روا كرعاية بكري بويا دائما قانوني موچا أو قانوني كموچي بودان ري هنديك برغي تيايا بو غورانكاري لموچا كانا غورانكاري آيا بأراسي زيادة بأراسي كم لقانوني بستدو علاقة قانوني بستدو أراسي كتياني موچا دابزنده موچا هميشه به رعایت بکره لوی برز کره تو چونکه اویل اساس او پرانسیپا بدایتی که بکار یعنی ناو که پیوتره سبتی بکار بردن سلت المستهلک اما ده سال پیش یسته منی شو تویش سبتی بکار هنر من اوشتانی که بکار من هنو جاواز بون لوشتانی که است بکاری هنی اوی کاتی خوی جوریگ لکمالیات بو اصا قناقی گوراو بو تا ضروریات بو تا حاجیات لبروی هندی شد که است مثلا بیر من لینه کرده توی علاو پیش بکار من نه ناوه است بوده کمالیت بو من بونمونه لوانه لنیوان دو شخصا انترنت بو یکم بیت ضروریات بو یکم بیت حاجیات بو یکم بیت کمالیت گنجید لوانه منالکی پولی قناقی هشت تاوکو قناقی دوانزه انترنت بوی ضرور نیه بلام طبیعی که قناغی زن کو انترنت باید به تضروریت لبروی ابی حسابی هم بکره که وقتا مالک که منالکانی لطمانه چی محددن اگر خواه پیاو افرتکا پیداویستی ضروریان نچه تا انترنت ما نچه تا سلی مستهلیکان که وقتا سلی مستهلیک لدنیا ابیتا او معیاری من لروجه که وکو تاک چنک خواردنم پیویسته لا سال که چنین جلوبرگم پیوسته یا لا سال که معیاری که چنین خوردنم پیوسته با نظامی کالری یا خود با نظامی پیداویستی جسته ای جلوبرگ پیلاو مثلا باری تندرستی همو پیداویستی کنی انسان که 600 پیداویستی که منظمات دولی باز لواکن که همو تاکید پیوستی با 600 پیداویستی هه کلی 11 گروپا توزیع کرده و کلی یک اگر برنامه کنن باشه که این کمانت سلی مستهلک قبل هرمی کلوسانه بین بزنن مامستای پزیشک کارمندی که حد دایره اگلم دایرانه بین بزنن وکو انسان ام انسان پیوستی بچن یکی بجی اما ابیت سلی مستهلک او پیداویستیانه مثلا لیه که کبویه که موچه لسل اساسی ام پرنسیپ دانده بلام لولاتی اما بعکسو او پیناده اما جگل وی که پیناده مثلا لسل اساسی سلی مستهلک بوی من زور نمونه کن لسل خون بین مو باش لسل پرلمانتاران لسل وزیر کن مثلا پلی وزیرک سلی مستهلکی همو من متفقین لسل جاواز لگل موظفه کی وزارت کی بس ناکره سلی مستهلکی او شش قاطی انسان کی آسایی بی بوی ابی اعاده نظر بکره تو لو سلمی که ہے لعراق لبداية پیشوی تقشف دروز بیا پیشوی موچه هر سر رئاسات کم کنوا اندام پرلمان ایک سی حمایه هبو حسابی ام سی حمایه جاچو ناو حسابی پرلمان تارکوا جاویش خوی چنکی دا با حمایه و چنکی نا دا با حمایه اما بریتی لوی کوا سلی مستهلک رعایت نکراوا بو ام شخصانه بو اما نا هاتون لناو پرلمانا بیریان لوا کردو تو که پاره سی حمایه مثلا لوانه کسی کو بو کسی که کسی سی حمایه بشی نکه لوانه پنجا حمایه بیو چون که شونکه خطرناکه بس کسی کتر شونکه خطرناک نیه بویا نه انتوانیو ام قضیه بکن حکومت نه انتوانیو حمایه با پی پیش دانه بو همو پلمان تارکان بمشی ویان دانه بویا سلی مستهلک گرنگترین پرنسیپ بزن او شخصا چنکی وی خالی دوم رجی باری قرسی جیان عادتا جیان لدوخه کوا لسادهی و اگوزیتو ورده ورده برو آلوزی جیانی لاده ساده تره لجیانی شار باش جیانی شاری بچوک ساده تره لجیانی شاری گوره مثلا لبروی مساحت تا فراوان به لشارکه ازمه مواصلات زیادتره به پاره زیادتر صرفه که مثلا نتوانه بگره تو لشوی نیکارکه یو با مالو نیوروان نان خواه مثلا اگر کاری که آزاد که یا خود مثلا پیویسی به وه شاری که قربال خد دوکل و آن زور تنفس زور پیویسی به اصلاحات هی لدر وی شار بویا باری قرسی جیان لشارک و بوشارک اما یکی کلو پرنسیپانه کل دنیا ایشی لسر کری لشارک و غلائی معیشی مثلا ایسا کری لسلیمانیا زور جاوازه لقضاکان لقضاکان کری زور جاوازه لناحیکان بویا اما بیتا هوی یکی کلو معیارانه که ابه رچایب کن خالیسی هم رجی حلایسان
رنجی هلایسان بریتیل لو گرانی طبعا اگر تعریفی هلایسان بکن و ات تضخم بریتیل لب برزبونوی آستی گشتین رخکان نگ یک کالا و دو کالا جاری و هشتیق برزه به تو پیوته تضخم یا گرانی فصلی بون منا لفصلی بهاره جلی کردی خیاط بشه ویگ لشه وکان یا قماش بشه ویگ لشه وکان زسانان نود نرخی گرانه به اما پیوته تضخمی فصلی هنده جاد تضخمی هیکلی دروسه به بلان کاته که تعریف اگه این همون نرخه کن به یک از برز ببنو نرویج سلوب یکی هیه لمجال علاجی تضخمه چون گرانی چهار سرکه نرویج او نوته که افروشه هیچی نخاطه ناو چهارچه وی بود جوا هموی اکات اسهم و سندات هی کمپانی عالمی کانی پیکره سالانه لداهاتی ام نوته که است 400 میلیارد دلار نرویج و هنده احصایات باسی 600 میلیارد دلار که نرویج سرمایه هی لم مجالانه هرچی ارباحه سالانه هی نتو اخاطه ناو موازنه و بو معالجه رژه تضخم چکه او من لبینه چه سالانه رژه تضخم تا لسا پینج شتیکی آسایی بلام لسا پینج تی پر بو او شتیکی نا آسایی و حکومت به رعایتی بکا مثلا فتر یک لفتر کان نرخی زوی و اوانه بر رژه یکی زور برز بو بویو نرخی همو کالاکان بشه یک برز بو بویو حکومت به رعایتی مبکا که اوش به سیاسه مالی اکره یا زرائب زیاده که یا خود نرخی فایده زیاده که اگر زرایی بی زیاد کرد پاره لدست خلق کنه اگر فایده زیاد کرد خلق پاره که بعد بانک لوی این یکا تا من باز لو نکم اما تا چه اندازه حلاله و چه اندازه چکه بنو که اسلامی من هیه اسفاده لو سرمایه زیاده که که واتا ام سی پرنسیپه ابل لناو موچه خورانی هر ولاته که رنگ داته و اینجا ولاته ولاته که استاندرد زور باش مواصا من پرسیاری کم بود روز ولا رجی باری قرسی جیان اصلا هرمی کردوسان لبرانبر دابین نکردنی موچه به تاواتی با فرمانبران با موچه خورانی هرمی کردوسان دو اجار بازاری شی توشی به شکل داروخان کردوه ایسا باری جیانی خلق قرز بوه لوی که پاره یکی لده ثانیه لوی که لبرانبر داشتی پیه بکرد بلام حکومت بیری لو کردو تو کمال باجی زیاد کردوه کمال ارکی سرشانی هاولاتیانی زیاد کردوه یعنی اما تا چند عقلانی بوه که حکومت هم کارانی کردوه همیشه اما سیاسه مالی که حکومت سیاسه مالی بکاره هنی اما سی جور سیاست مانه بو اوی رگل او قضیانه بگیره مثلا چون رگل هلایسان نگرین به هوی سیاسه مالی و به هوی سیاسه نقدی و به هوی سیاسه اعتمادی و که بازار اجولینین حکومتی اما حکومتی که رشید نیه یعنی لسر اساسی حکمه رشید دروز نبوه لکاتی تضخمه ابي ضريبة بعد زياد كي هل جزء لكاتي الركود أنا ببعد زياد كي إما أستا لكاتي الركود يعني بازار بتعوي وساوة بوي زياد كردني الضريبة لكاتي الركودة جورترين هلاي حكومتك كردويتي وبرجراني كي زياد لحد كخسوت سرشاني هاولات يعني بوي الرج لرج بارجاني هاولا بو لبروي أم حكومة وقباسم كل اوانی که اداره دولت دن لولاتی اما اداره که رشید و عقلانی ندن بوی نبه اما پرانسیپی که دجی هرچی مبادی اقتصادی لحالتی رکودا ضریب زیاد که با پیچوانو او به لحالتی تزخوم کشد گرانی به اکری ضریب زیاد که بلان هند جار ضریب زیاد کردنیش دیراسه وردی اوه بو چون که دوازجار لمستهلکی اسنو تو خامن کارگه ایشی حکومت دی ضریبت لسر شتکانت زیاده که تو خود نیده تو نقل یکی با من که مستهلیکم من که بکار برم مثلا جلو برک کارتی جلو برک ضریبه یه خواهد سر لهمو متریکا اصلا کارتی مبیعاتا کردویتی ولی بوجه 2018 ده جور ضریبه دان را ولی سر ده جور کالا ام ضریبه یا اوانی کسی لعکان هینا و بطابتی ضریبه مبیعات خویان ضریبه که نادن لارباحی خویان نقل یکن با سر مستهلی دیسان برگران یکن بویا بی حکومت بیر لو بکاتو اصلی ضریبه مباشر بی یا غیر مباشر یعنی لاصلی منبع لی ورگره یا خود بدری تسر هاولاتیا بویا حکومت رچاوی او ناکا کام هاولاتی اجینه حکومت رچاوی او که چون اداره خوی بده چون بردوام بیلم سیاست فاشلی که هیت دست خوش ماسا اشمیو بزنم که اصلا هرمی کلوسان طبعا موچه فرمانبران پیوتری سیستمی پاشا کود و لبرین لموچه
تاچنە مە یاساییە ئەگەر ئەوکارانم وێنەیەکیشمانەیە بماندەنێ ئەمە یاساییە؟ نا یاسایەکمان هەیە لە عێراقدا لەسەرم ئەساسە ئیش بە موچەی هاوڵاتیان دەدرێ هاوکارانم پێش ئەوەیە ئەگەر بە عەرەبی بماندەنێ مادەی سێ لە قانونی ٢٢ طبعاً ئەم یاسای یاسایەکی زۆر گرنگە کە مختەسین ئەوانەی تایبەتمەندن بێن دیراسی ئەم یاسایە بکەن بزانن ئەم یاسایە چۆن داڕێژراوە ئەم یاسایە کە سەیری هەموو بڕگەکان یەکەی لە مادەی سێ پێش ئەو سلایدەیە هاوکارانم ئەگەر سلایدەکەمان بنێ دیارە هاوکاران پێمان ئەڵێن ئەو سلایدەنا با من کەلامە بۆ تخوێنمەوە باش لە مادەی سێ بڕگەی دوو هاتوو ئەڵێ لی مەجلیسی الوزەرا واتە مەجلیسی وزەرا ئەتوانێ تەعدیل مەبالغ ڕەواتب ئەتوانێ بڕی موچە دەستکاری بکە ئەلمەنسوس عەلەیها کە بە دەق دانراوە فی جەدوەل ڕەواتب ئەلمولحەق کە لە ئاخرەوە دانراوە تەبەنەوە یاسای ٢٢ موچەخۆرانی هەموو تەسنیف کردووە چەندێ وەرەگرن لەم قانونە فی ضەوع ئرتیفاع نیسبەت تەزەخم لە ئەنجامی بەرزبوونەوەی ڕێژەی هەڵاویسان کەواتە کاتێک کە ڕێژەی هەڵاویسان بەرزە بێتەوە ئینجا حکوومەت بۆی هەیە ڕێژەی موچە بەرزکاتەوە کەواتە ئەوەی هەرێم ئەیەوێ ئێستا بیکا تەبەن فترێک بەناوی پاشەکەوتی موچەوە کە پێی وتری قروزی ئیجباری ئەم قروزە ئیجبارییە هیچ مستەندێکی قانونی نییە لە حکوومەتی هەرێمی کوردستانە و عێراقی شتیوای نەکردووە بەڵام ئەگەر فەرزنا دێت بۆ ئیعادە یاسایەک هەموارەکە هیچ یاسایەکی هەموار نەکردووە کەواتە ئەوەی هەرێمی کوردستان هەیە بە مەرجێ ئەو تەزەخومە لی تەقلیل تەثیریها ئەبێ کاریگەری زۆر کەم بێ عەلا مستەوەل مەعیشی ئەلعام للمۆزن بۆی کاریگەری نابێ زۆر کاریگەری خراپی هەبێ لەسەر فەرمانبەران ئەمە کاریگەری زۆر خراپی هەبووە لەسەر فەرمانبەران چونکە فەرمانبەرانی ئێمە کێشەیەکیان بۆ دروست بووە لە ئەنجامی زیادبوونی موچە نرخی کاڵا و کەلوپەل هەڵکشاوە بۆ نمونە کرێی خانوو ئەگەر ٢٠٠ هەزار بوو بێ لە ئەنجامی ئەوی موچە زیادی کردووە کرێی خانووی چووەتە ٥٠٠ چووەتە ٤٠٠ نرخی مەسەن هاتوو چۆ ئەمانە هەمووی گۆڕانکاری بەسەر هاتووە ئێستا موچەی موچە خۆرەکە هاتووەتە خوارەوە بەس کرێکەیان نەهێناوەتە خوارەوە خۆ حکوومەت ناتوانێت مراقبەی کرێی ئین بکا نەیتوانیوە دەستکاری بازار بکا بۆیە ئەمە گەورەترین کێشەی دروست کردو وە کێشەیەکی مخالفەیە بە قانونی ٢٢ ڕەواتبی مۆزەفینی عێراقی بە تایبەتی مادەی سێ بڕگەی دووی زۆر باشە ئێمە تەبەن بەرپرسانی هەرێمی کوردستان زۆر کات باز لە گرفتی نێوان هەرێمی کوردستان و بەخدا کەن و زۆرێک لە ئەم گرفتانە من ئەو بابەتەی کە ئێستا هێنابوویان سەر شاشەکە بۆ ئەوەی چۆن تەوزیعی موچە کراوە ئەگەر ئەومان پیشان بنەوە ئەو سلایدەی پێشووکە هێناتان سەیری ئەم بابەتەکە تەبەن ئەمە مادەی چوارە لە مادەی چوارە هەموو بابەتەکانی دیاری کردووە ئەوەی شەهادەی دراسی نییە لە پلەدە تەعینە بێ بە ١٤٠٠٠ ئەوە موچە بنەڕەتیەکەیەتی ئەوەی شادەی دراسی ئیبتیدایی هەیە ١٥٢ ١٢٠٠٠ زیادەکە ئەوەی شادەی متەوەستی هەیە ١٨٥٠٠٠ ئەوەی دراسی ئاعدادی هەیە بە هەردوو فەرەکان و ٢٤٠٠٠ شهادەی مەعاهید کە دوو ساڵ خوێندبێتی ٢٦٠٠٠ پەیمانگا حەمەلەی جامیعا ئەوەی شهادەی بەکالۆرۆسی هەیە لە پلی یەکەمیا بە دەرەجەی حەوت تەعینە بن ٢٩٦٠٠٠ ئێمە لە هەرێمی کوردستان من لە بدایەتی بەرنامەکە باسم بۆ کردی هەیە هیچ شەهادەیەکی نییە و هیچ خزمەتێکی نییە ئەو پلەی حەوتەمەی بەدەست هێناوە و ئەوەندەشیان بۆ خزمەت بۆ خستووە سەر بووەتە ١٢١٠٠٠ دینار کە ئەمانە کۆمەڵێک گرفتی دروست کردووە بۆ هاوتاکەی خۆی لە تەنیشتوێتی من فەرمانبەر هەیە نامەی بۆ ناردووم ئەڵێ خەریکە تێکە چم من ئەڵێ ٣٠ ساڵ ٢٠ ساڵ خزمەتم هەیە نەفرێکیان هێناوە لە پاڵما دوو ساڵ خزمەتی هەیە وەکو یەک موچە وەرەگرین ئەمە ڕێزای وەزیفی دروست ناکە یعنی ئەم وەزەفە ڕازی نابێت لە بەشەکەی خۆی بۆیە هەمیشە بێتاقەتە بێ بۆیە بەرهەمی نابێت هەمیشە خۆی خەڵکا بە مەشاغلی ترۆ بۆیە سلەمی موچە کە ئام دەرەجانە تەبا عێراق ئەمەی هەیە لە دەرەجە دەوە تا دەرەجە یەک دەدانێ دوو پلەیتری بۆ زیاد ئەمە بنەڕەتیەکە بوو کە باس ئەمە بنەڕەتیەکەیە مدیر عام دەرەجە با مدیر عام دەرەجە ئەلف کە ئەکاتە وەکیل وەزیر لە ناو سلەمی هینان نییە
لبرای حسابی وظیفه بناته. پارلمانتار لناو ایوانیه با یک قانون که پیوته قانونی پنجا با قانون موشان و دیاری کرده که قانونی که تا اندازه مجحفه ناعدالتی تیایه برانبر به فرمانبرانی عراق بگشتی و حرمی کردستانیش بطایبتی بایه اما او سلم موچه که عراقیتی و پیم وای حرمی کردستان ایج لسرم بابتایبه پیش اما پرسیارکم که بودیم او گرفته که لنیوان حرمی مثلا گرفته لنیوان حرمی کردستان و بغدا هیا حرمی کردستان بخلچی هموی راگیان که اوان لفتره که اوتی عملیون که 450,000 موچه خورمان هی طبعا دعایی هنایان بایومتریان کرد الان ملیون یک دو صو چلو نو هزار و هر صو چلو یک کس با من وسایق حکومتی هریم هاو کاران مگه سلاید کمان بانی که سالی 2011 با حکمی وی من متابعی موازنه هریم کردو ل 2007 که تنها دو لا پر ریه تا 2013 که موازنه هی حکومتی هریم ل 14 ل 15 ل 16 ل 17 او 18 شنیتی پنج سال موازنه نیه اما موازنه سالی 2011 باش جمعه فرمانبران 625,819 کسه واه. اما وسایق حکومتی هرمه ما اوستا سالار بله اما او نسخه که کاتی خوی پرلمانتارکان وریان گرتوا و مناقشه ان کردوا جا سیری امر رقمانه بکه بو نمونه همو درجکانی تیایه اما درجه اولا او د مدير عام صنفي الف او يعني درجه صنف با اما بيوتي وكيل وزير مثلا ها سي دانا يك دانا او تريان درجه با مدير عام جاكري وكا لو درجه اولى وكموظفه قاتا او بلاي بانجامي صالي خزمه قاتا درجه اولى قاتا درجه اولى ويتم مشكي ماشي ويك دارك بس من يك رقم اما جبه او الرئاسي اقليمه سيري عددي موظفينك 800 موظف هي مجموعي بالا مجموعك 800 فالمنبري هب ولا سال 2011 سلايد دو او من بني سال 2012 اگر هاو كارانم سلايد دو او من بني اما هي دو اما جد همان هنا 625 جكي 625 839 سلايد دو او سلايد دو او طبعا مجموعي 100 نيرا ك بالا اما موچي 2000 هر 11 هي 2012 زمان بنه طبعا هو هر سال كه هي 625000 سيري اما كه اما 2000 سيري جماري ملاكات ملاكات حالي به رئاسه اقليم يكم دانه بو تا 600 دانه واه 200 دانه ديار نه ماو اما خاننشين بون استروكاتي هريم او فرمانبران بعد جدل بلین قین قبول معنی موظف ولا دایره تر نقل ان کردو سال خدمت هاتو خانه نشین ان کردو سری 650,819 او حقلی چوارم پیش کوتای ملاکات حالی لسند ملاکات حالی لسند 2012 راست چنه کی بو زیاد بو 7000 فرمانبری بو زیاد بو اما چی هم 7000 او سالا لموازنه عراق 100000 موظف تعین بو لصاحب اندانا و بو هرمی کردستان بوتا 669,819 19 بله اها 619 اما 2012 2013 من لایه که 684,000 چون که دوی سال 2013 کمتر لود این کرا طبعا و 7000 بو سال 2013 89,000 کس تعین کرا بوی ریجه که کمی کرد ریجه فرمانبرانی هرم به پی وسائقی خوی بلگنامه خوی اوانی که اینو سیری هم جدولانه بکن بابسن رو با ارشیفی پرلمان بابسن لوزارتی دارایی دوای بکن لموازنه 2013 684,000 هاتوه لموازنه 2012 667,000 هاتوه لموازنه 2011 625 بود دوای بابا 650,000 بس ام جوابه من باته حکومتی هریم برز سروکی حکومت برز جیگری سروکی حکومت برز وزیری دارایی ل 2012 662,000 فرمانبر نردو ته پرلمان تو تمن امام هه اس خیر به من علی ملیون کو 200 او اندم هه واتا 600,000 600,000 کس زیادی که دولم رقمه امانه چین اگر لیان بپرسی علی امانه فرمانبر بون او انا مشخورن ل دنیا شتیوان نیه ل دنیا شتیوان نیه مشخور فرمانبر هه جور یک خلق هه که مشوره
يا فرمانبري حقيقيه يا خانه نشينه يا البليكا كبيوتي مكافاه بدريتي كما اجر استل ملاكات حكومتي هري ما بو من بين مليون و 200 هزار مشخور يعني كما تل 666 تا مليون و 200 هزار كس لخلال 6 سنه كراونه مشخور لهري مكلسانه واتصل 100 هزار اجر الله نخير اما هر هبوه اي لچو بارتان داونته حكومتي هرم آیا پارتان لنا و موازنه با ترخان نکردون لپاره حزبکان تان داوتانه پیان حزبکان لچوی هم بو اگر لپاره حزبکان داوتانه ای حزبکان تان لچوی بو کواتا پاره اندام با کومل خلق کجماره ان لشست هزار زیادتره نشان کسوتان و موازنه و که موازنه او چوارچه و یاساییه که همو دینارگ لولات عبیبیت او خداهات همو دينارك لولاته كصرف فكري لسوار شوي كواتا كواتا حكومتي هريم راز نية حكومتي هريم هيج بياناتك راز نية او منو او حكومتي هريم او داتاي خويتي او داتا وبياناتي وزارة دارايب وكلا 2011 و 2012 و 2013 ناردوتي برلمان ايا برلمانيان يعني بشويق لشوكان فريو داوا امانا همو او برسياران عن فيغلا يا او برسياران لسر حكومتي هريم كردستان دروسكا كاتك إما أليس قمان بحكومة هريمي كردستانية كنا شفافة بلقي خوهي أو بياناتي موسوق باور بيكلا أجر ألين وانيا فرمو داتا وبياناتي موسوق باور بيكلا ومان بيبان أما داتا وبياناتي وزارة دارائية من البرلمان تاركان مورد قلتوا كاتي خوي بحكم يوي متابعي بوانزاني هريم كدوا لدو وزارة حود بود وزارة سيانزا وهي حكومة اتحادي كدوا وهمويش ملاية لموازاني دو وزارة شش ولامة حتى دو وزارة هجدة كتوار صالحان خون بجداري زور باش موص أحمد إيوه أو برسيارتان لبربساني حكومة كردو ولا ميان شي بو بو ما يعني خوانا دسنا ولا لراستيا من تعاملهم لقل أم أرقامانا كرتا دوائي وتيان موشخوراني هلين مليون و 450 هزار زور زمانه متكاكل لب وسائقي خوتانا استا كشيك معنى العراق أم كشيك لقل العراق طبعا أو رقم 666 هزار يا أوي 2013 ك 684 هزار لعراق 682021 كس هي لنا موازنه حكومه هريما اگر او سلايدن بو جري تو بو اوي قزي كي تر كم كاتم دو دقما كاتم دو دقما مثلا اما سيريكا مدير عام درجه الف سي سي باشا برون سيري موازنه 2000 دوانزب كان لحكومه الاتحاديه او مدير عام درجه الف انا حفتا كسن لا يمتشن أم سيوسية كاتي كالن عراق متماني بهري أمنية أم داتاني وايلي كدوة كمتماني بينا بي تو كموازنة ناردوة جدول قوى عاملة ناردوة بو حكومة اتحادي كبوسائق لاما حفتا مدير عام درجة الواتا حفتا وكيل وزير بو ناردوة لموازنة كي قوشتا سيوسية بو حكومة اتحادي بروات بيناكا أبيت النام متماني وأو كشي دروسة بيكا دروس زور باش مواصا من كمترين كاتب ولم قسانا مسؤولم باش تفرمو وفدك حكومتي هريم بيق بي تامن بسم ام وسيقانه همو يبقام بردس يعني ياخد لسليماني برلمان تاركاني هاوريم وهي او حزب دا صلاة دارانا بين ام وسيقانه يقام بردس يعني اگر وتيان وانيا بابا همو ما نبلين او قسيوان بلام ام وسيقه هي خوش يعني زور باشا امويت زور بكورتي ولا ميوان بيتو امان شي لداناني موچا يعني هر دولتك امان جيكي هي لو كان موشا دابا موشا خورا كاني طبعا كاتك كدولات كومالك دو جور خلق دروسه به كومالك يعني خلق موشا خور لاي اولاد لاي او دولة لاي او حكومته لزور ولاتان مثلا اسال امريكا بيت الابيض كات الرئيس دي 3000 موظف هي بوي هي هر سي موظف 3000 موظف كبريتو مالو بوي هي اللي عن هالجيريا بوي هي هم يعني بيالتو اما بريتيا لكاتيو دائمي مشخوري دائمي مشخ ستاندر هي لولاتاني كوا اقتصاديا مركزيه جواز لولاتاني كاقتصاديا لا مركزيه ستاندر هي كابير جي فرمان براني اولات لصادو تي برنكا بون منا ولاتي شو كو كوريا ريجي فرمان براني 1.9 41 مليون 916 هزار فرمان بريان هي او كوماري اسلامي ايراني ك 8 مليون 85 مليون 250 هزار فرمانبري حكومي هي باقي كي تري كرتي تايبه تبو يا عمل لدو اقتصاد جوازيان هي بلام اوي هريم كاقتصادي بشوي اقل شو كان مركزيه
ڕێژەی فەرمانبەرانی هەرێم لە 35 یعنی ئەوانەی پارە وەرەگرن لە حکوومەت لە 35 هەرچی ستاندەر هەیە لەم سەرزەویە حکوومەتی هەرێم تێپەڕان هەرچی ستاندەر هەیە لەم سەرزەویە چیە؟ لەبەر ئەوەی ئەمانەی کە دەسەڵاتیان هەیە لە هەرێمی کوردستانە مەسەلن بنووکە قەڵەمێک 50,000 کەس تاین بووە بنووکە قەڵەمێک دەیان 1000 کەس خانەنشین بووە بنووکە قەڵەمێک بە هەزاران پلەبەرز کراوەتەوە 400 خاتونی بەڕێز لەگەڵ ڕێز و تەقدیر و احترامم بۆیان کە ئەوانە کۆمەڵێکیان تیا خەڵکی بەڕێزن و پێشمەرگەی شاخ بوون بەڵام کۆمەڵێکیان هیچ پلەیەک لە ڕۆژێک لە ڕۆژان پێشمەرگەی شاخ نەبوون بە عقید و لیوا و ڕوتبەی گەورە گەورە جەیشی ئەحمەدی سینی بەقەدەر هەرێمی کوردستان دەرەزەدارین ئەما مەسەلەن ئەو پرەنسیپانەیە کە پرەنسیپی گونجاوی یعنی ئەبێ ئەو موچەیە بگونجێت لەگەڵ باری ژیانی ئەو شەخسا یا لەگەڵ ئەو مەرحەلەی کە تایەتی خاڵی دووەمیان لەگەڵ جەنابت باسیەوە کەی دوو دەقیقە ماوە ئینساف و ویجدان موچەی وەزیر و پەرلەمانتار و کرێکاروانە بۆ نمونە لە یابان کە باسەکەن بۆ پێشکەوتون ئەڵێ ئێمە موچەی وەزیرماندا بە مامۆستا جوان بۆیە مامۆستا لە کامل قیوای خۆی هەرچی توانای هەیە بەکارهێنێ کاتێک دەڵێن گەرەنتی ئەمە لە هەرێمی کوردستان نیە ئێستا هیچ مۆزەفێکی هەرێمی کوردستان ئەم چارەکە موچە ئەم چارەکە موچە گرنتی نییە کە مانکەی داهاتوو چارەکە جۆرەگرێ وە تەجروبەمان هەیە سێ ساڵام کێشەیەمان هەیە هیچ موچە قۆرێکی لەبەرەوەی موچە یەک کێشەی زۆر گەورەیە کاک سالار با نەختێک لەسەرەوە بوەسم جیاوازی لە نێوان موچە خۆر و غەیر موچە خۆرە ئەوەی موچە خۆر نەبێ لەبەرەوەی گرنتی نییە هەمیشە لە احتیاتا بێ هەمیشە پارەکانی سەرناکە بەس موچە خۆر خۆی ڕایەنێ لەسەر جەدوەلێک لەسەر خشتێک کە سەری مانگ 400,000 وەرەگرێ ئەوەی بۆ ئەودانێ ئەوەی بۆ ئەودانێ ئەوەی بۆ ئەودانێ کاتێک کە زانی زۆر موچە خۆرانم کێشەیان هەیە کاکسەلا لە 20 مانگ پارەیان پێناڕاست بۆیە کاتێک گرنتی نابێ تووشی ئەو قەیرانە بێ هەندان من ئەگەر موچەم نەدەنێ مانگێک سەبرەکەم دوو مانگ سەبرەکەم سێ مانگ سەبرەکەم دوهای تر ئیشەکە بە جددی نە ئیشەکە وردە وردە کەمەکەم وچم خەریکی ئیشێکی تری لاوەکێ بم زۆربەی موچەخۆرانی هەرێم فترەیەک دەستیاندا بووە تەکسیڕانی بۆ چونکە نەگەرەنتی هەبوو نەهاندانی تیا کابرا کە هیچ پلە وەزیفەیەکی نییە هیچ خزمەتێکی نییە هاتووە لە پاڵەوە بۆ عینەن ئەو موچە وەرەگرێ بۆیە هەندانی بۆیە لە وڵاتی ئێمە با بڵین بەراعەت ئیختیراع نییە شتی ناوازە و نمونەی مۆزەفی نمونەیمان بۆ دروست ناوێت زۆر باشە زۆر بە کورتی ئەوکاران وەڵە هیچ کات نەماوە زۆر بە کورتی وەڵای ئەوم بیتەوە چەند لە عێراقێکە وەکو بەڕێزشت لە بەرنامەکانی تررا باسلەوە کردووە کە عێراق پڕیەتی لە گەندەڵی بەڵام لەم چوارخاڵەیە کە گونجاوی و ئینساف و ویژدان و گرنتی و هاندان کە هیچیان لە حکوومەتی هەرێمی کوردستانان نییە بەراوردی بکەین لە عێراقا بە ڕێژەی چەند لە چاو هەرێمی کوردستان گونجاوترە گەرەنتی هەیە لە عێراقا موچە دوا ناکرێت جوان مەسەلەن هاندان موچەخۆری عێراقی جۆرێک لە ئیمتیازاتی هەیە مەسەلەن کۆمەڵێک سولفە هەیە بۆ موچەخۆری عێراقی سولفەی 5 ملیۆنی هەیە بۆ زەوات 10 ملیۆنی هەیە بۆ خانوو 25 ملیۆنی هەیە بۆ پرۆژە 50 ملیۆنی هەیە بۆ پرۆژەی وەسەد 50 ملیۆنی هەیە بۆ پرۆژەی گەورە ئەوە هەمووی بۆ فەرمانبەران بەس لە هەرێمی کوردستانە هیچ کام لەوانە نییە کەواتە لانی کەم دوانیان لە حکوومەتی بیسومەکە مامۆستاک لەوێ نزیک بە ملیۆنێکی هەیە مەسەلەن گونجاو بۆ باری ژیانی ئەوێ ئەویش مەسەن خەلەلی تایە لە گونجاویەکە بەڵام بە شێوەیەکی گشتی ساڵانە نزیکەی 34 تریلیۆن دینار سەرفەکرێ لەگەڵ 11 تریلیۆن دینار بۆ خانەنشین کە ئەکاتە تەقریبەن نزیکەی 45 تریلیۆن دینار بە شێوەیەکی گشتی تا 50 تریلیۆن مۆسا ئەحمەد ئەم باسە قسە زۆر هەڵەگرێ هەوڵەدەین ئینشاءاللە لە بەرنامەی ئایندەدا تەواوی ئەم باسی موچێ تەواو بکەین ئینشاءاللە زۆر سوپاس بۆ ئامادەبوونتان سوپاس بۆ بەڕێز بەڵە بەڕێزان سوپاس بۆ یۆش تاوەکو ئێستا بینەرمان بوو بەخوای گەورەتان دەسپێرم